پەندنامە بەشی یەکەم. شووشە بە قەدرە تا سەلامەتە نەک کاتێ شکا و ورد و لەت لەتە. کە تیرت هاویشت بەرەو ڕووی کەسێ تێت ئەگرێتەوە ئیتر مەتاسێ. کە خەونی خۆشی کەسێکت شێواند بزانە خەوی شادی خۆت تەراند. زمانت سوڕاند کەوتیتە غەیبەت ڕووبەڕوو دەبی بە پیاوی نەگبەت. کە نیشانەت گرت لە ناموس خەڵکی بەڵگەی ئەوەیە سوک و بێکەڵکی. کە خۆت زل گرت و کەسێکت ڕوشاند پایەی حورمەت و قەدری خۆت لەرزاند. کە ناوی خۆت نا زانا و ڕۆشنبیر خەڵکی پێ دەکەن ڕاوێژ و تەدبیر نەتزانی بدوێی پێت ئەڵێن تڕا سەری چوار کەسیش ئەکەی بە قوڕا. کە لە بەرزی بووی بەد مەڕوانە خوار بچوک ئەبینی و قسەت ئەکەن بار بۆ هەر جێگایەک کەسێک دانراوە بۆ هەر ڕووداوێک مەسەل وتراوە. کەللە قەندی سپی چەندە خۆش ئەخورێ زۆر جار بە جێگای گوو ناوی ئەبرێ خۆش گوفتار نەبووی زۆر مەڵێ لە شار با نەڵێن لە دەمتا تەپ تەپ دێتە خوار.